وەڵڵاهی جەواد وەش حەوەسم بێ. دری زۆر خۆشە لەو ژیان. دری بەس خۆشە. وەڵڵا هیچ عەیبی نییە. دووانە درت خۆش نییە. ئاوەڵا برا هیچ عەیبمان نییە لەو خوای بە زیاد بی. بێ مشیلە بێ کێشە. ئەوەڵا بابە چ عەیبمان نییە. سەری درێ ئەوەیە. کێکە چ؟ کێکە چیان پێ دەگۆی ئەوە یادی دەکرد؟ ئەوە لقم بە شڕوو بە چیە شتەکی وایە ئەوە پەمبە دەستەوە. ناتوانم لە پێشمە تەمەشا کەورەکەم دەکرد. جەماعەت دە منەوە شتانە نازانم بخۆم. دەریا گەشتەکە نەزای وەش بەرامبەرەکەت بوو بەرامبەرەکەم ئەوی خستە ناوەی منیش دەیخەمە ناوەی ئەو هەیە ئەمن نازانم بەڕاستی ئەمە خواردیدم بەس قەزوانم خوارد نا بە ناو نا بە ناو ترکی دەخۆم ئەگە سەرم زۆر زۆر بێش ئا بسم الله. سمێر کەتەنای. خۆشە مرێم بزەوق. سڵاو هاوڕێیان چۆنێن؟ گۆرە گۆری کورە بەستەوەشە بەستەوەشە پشتەوە هیچ هیچ ئارێ تخوا دەوەرە وەرە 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 جەماعە دەوە چیەوە تخوا ئەوە چیە وەرە جێ والله وەرە جێ برا ئاکا ئا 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 لۆ لە توش دەدەم برا لە توش دەدەم قوربان مەها ئەو ڕووی لە توشە بەس ڕووی لە من نییە. ئەوە هاتنی عید میلادی هەڵۆی هەڵۆ کەریم تەمەن درێژ بی ئینشاءاللە. ئەوە مەرەق مەوزوعە مەرەق مەوزوعە. ئێستا قەپا دەگەم قسەکەت بکەم. دانۆش سۆنی دانۆش حەزی قەینا حەزی خۆش. یاڕەبی تەمەن درێژ بی تەمەن بەقەت سەرپین بی شەوەکی خۆش بوو شەوەکی تایبەت بوو ئینشاڵڵا هەر لە خۆشی بی هەرە شادی بی ئینشاڵڵا. گەورەتان کردم یاخۆ بەخێر بێن سڵاو ڕێزێکی تایبەت شمێ لە بۆ هەموو فانەکان. بەقوربان هەر بژی تەمەن درێژ بی شەوەکی خۆش لۆ هەموو لایەک عەزیزی مامە. چاوت مازەکەم بە خۆشەویست. کاک عەلی. شیرینە خۆشەویستە. عەزیزی منی سوپاس برای بەڕێز. کاک محەممەد کاک ئەمەی خۆمان. مامۆشە. عەلی من عەلی. عەلاودین بووە؟ تەوامان نەکرد شەحنی هاتە سەری. خۆشەویستی. ئەوە ئیتونە و بەس حساب کەیت و بچکە شایمان کرد و خۆش بوو. وەرە. کاک محەممەد ناسراو بە سومبا. کاک عەلی شێخ عەلی. هیچم نییە لێ، هیچم نییە. لۆ وەزع خۆشی وەزعش خۆش بوو هیوادارم ئەم ڕۆژە گەوابی. هیوادارم ئەم ڕۆژە خەرک کاک محەممەد دووبارە کاک محەممەد کاک محەممەد کەسش خۆشەویست کەسش خۆش وەدەڕاوە کەسش خۆشەویستە لە ناوە بەس لە ڕێگادا لێ دوام بدەم. هەر ئێستا لە بەش شەرغە. ئەوە چییە؟ بسم الله یا الله. کورە هیچ خۆش نییە. ئەوە چییە؟ بسم الله یا الله. کاک میران. برا گەورە. ئەوەشیان برین کەسەش خۆشەویستە لە ناومە و ڕێز و حرمەتمان لێ. برا گەورە، بەس قەمیسەکانی تۆزە ئەلوانە ناو ناوشتانە لەبەر دەکەن. دری بۆ شتانە خۆش دەبلۆ تەمەنی جوانەوە چی مەشتی سادە لەبەر ناکە هێشتا دری نەمردیە. بەس ئەمە هەر هەموومان درمان دی دووبارە کاکە محەممەد. برای گەورەی کاکە محەممەد تێر نابم. سبحان الله ناسشی. سبحان الله هیچ ڕۆژ. ئەهلا برا گەورە. برا گەورە بیسمۆ. گیانە. ناسراو بە سیمۆ. کوی. برای حەقیقەتەکەشی ئاکامە. ئاکام باڵەکی. بەڵام ئاکامیش ناوی سەر نفوسی نییە. ناوەشکەی لێیە بەڵام هەتا ئێستا ئەمەش لۆمان بەدیار. ئەو کەشم ناکرد لۆ کاتی خۆی. برا گەور باکام بوو دانا. ناسراو بە مەلا خاتر. مەلا خاتر نما. وەڵا. بۆ دانا. بۆ دانا. تەواو کە. ئارە ڕێز دەیە. کاکە خواحافیز. خواحافیز لە کێ دەکەم؟ وەڵای کەس نەبوو. ها؟ ئا برسیم.